بە ناوی خودای گەورە و میهرەبان. ئامادەبووانی هێژا، زۆر زۆر بەخێر بێن و سوپاسی ئامادەبوونی هەموو لایەکتان دەکەم. ڕۆژتان باش. خۆشحاڵم کە لەگەڵتانم بۆ دانانی بەردی بناغەی بەشی دووهەمی ئەم کۆمپانیایە کە ZMC Group خاوەندارەتی دەکات و سوپاسی کاک عومەر دەکەم بۆ دروستکردنی ئەو ئامێرە تەکنۆلۆژیانەی کە لێرە لەم کۆمپانیانە بە هاوکاری کۆمپانیای ترانشنی Chinese تەلەفۆنی ئینفینکس و تابلێت بەرهەم دێنن. ڕاستی ئەم جۆرە کارە پیشەسازیانەی کە لە هەرێمی کوردستان دەستیان پێکردووە، ئەمانە بەشێکن لەو هەوڵانەی حکوومەتی هەرێم بۆ فرەچەشنکردنی ئابووری هەرێمی کوردستان. ئێمە لە هەموو ڕێیەکەوە هەوڵمان داوە ئابووری خۆمان فرەچەشن بکەین و گرنگی بە هەموو کەرتەکان بدەین. بێگومان کەرتی پیشەسازیش یەکێکە لەو کەرتانەی کە دەتوانێت زیاترین هەلی کار بۆ خەڵکی کوردستان بەرهەم بێنێت. دەستخۆشی لە کاک عومەر دەکەم و لە هەموو ئەو وەبەرهێنەرانەی تر کە لە کوردستان کار دەکەن، وەبەرهێنان دەکەن، هەم بۆ پێشخستنی ئابووری کوردستان، هەم بۆ دروستکردنی هەلی کاری زیاتر بۆ گەنجەکانمان و هەم خۆشیان بێگومان سوودمەند دەبن لە فراوانکردنی کارە بازرگانییەکانی خۆیان. ئەوەی کە ئەمڕۆ بینیم جێی دڵخۆشی بوو، چونکە زۆربەی ئەو هێزای کە کارەکانیان دەکرد، ئەو بەڕێزانەی کە لەسەر ئەم ئامێرانە کاریان دەکرد، ئەوانە هەمووی هێزی ناوخۆیی بوون، هەمووی گەنجی بە توانای ناوخۆی هەرێمی کوردستانە، لەوانە چەند پسپۆرێکی بیانیشیان لەگەڵە، بەڵام هەمیشە پێویستیمان بە پسپۆری و زانستی دۆستەکانمان دەبێت لە دەرەوە یارمەتی ئێمە بدەن، زانستی نوێ تێکەڵی هەرێمی کوردستان بکەن تاکو ئێمەش زیاتر بتوانین سوود لە ئەزموونی ئەوان وەربگرین. بەڵام دروستکردنی ئەم هەموو هەلەکارە ئەمە بێگومان بارێکی قورس لەسەر شانی حکوومەتی هەرێمی کوردستانیش هەڵدەگرێت. ئەوەی بیستم تا ئێستا زیاتر لە 100 هەلی کار دروست کراوە بۆ ئەو گەنجانەی لێرەدا کار دەکەن، بەڵام بە فراوانکردنی کارەکانیان هەم بەرهەمەکانیان لە حدودی 45,000 ئامێر مانگانە زیاد دەکا بۆ زیاتر لە 100,000، هەم هەلی کاریش لە 100 کەس بەرەو زیاتر لە 400 کەس دەڕوا. هیوادارم هەموو وەبەرهێنەرانی تریش چاو لەم جۆرە کارانە بکەن، وەبەرهێنانی زیاتر لە کوردستان دروست بکەن بۆ ئەوەی بەیەکەوە ئێمە وڵاتێکی خۆشتر و ئاوەدانتر بۆ هەمومان دروست بکەین. جێخۆیەتی من سوپاسی بەڕێز کونسولی گشتی وڵاتی چایناش بکەم بۆ پشتگیری و پشتیوانی بەردەوامیان لەو کۆمپانیا چاینیانەی کە لە هەرێمی کوردستان کار دەکەن. سوپاس و دەستخۆشی لە دەستەی وەبەرهێنان دەکەم کە یارمەتی و پشتیوانی یارمەتیدەر و پشتیوانی ئەم جۆرە کارانەن و دەستخۆشی لە وەزارەتی پیشەسازیش دەکەم بۆ ئەو ئاسانکاریانەی دەیکەن کە ئێمە بتوانین کەرتی پیشەسازی لە هەرێمی کوردستان بۆ ئاستێکی تر ببەین. ئێمە لە هەموو گفتوگۆکانماندا لەگەڵ دۆستەکانمان، لەگەڵ کونسۆلخانەکان، لەگەڵ باڵوێزەکان، لەگەڵ کۆمپانیا بیانیەکان هەمیشە هەوڵی ئەوەمان داوە و داواشمان لێکردوون کە بیر لە وە بکەنەوە بەشێک لە کارەکانیان لە دروستکردنی ئامێرەکانیان بێننە هەرێمی کوردستان. بەمە هەم خۆیان سوودمەند دەبن لەوەی کە ئێمە هێزێکی کاریگەر و توانای گەنجمان هەیە دەتوانن بەکاریان بخەن، هەم لە ڕووی ئابووریشەوە دەتوانن سوودمەند بن، چونکە پێم وایە بەرهەمهێنان لە هەرێمی کوردستان لەوانەیە زۆر زۆر ئەرزانتر بکەوێت. ئەم جۆرە بەرهەمەی کە ئەمڕۆ ئێمە بینیمان بێگومان بە نرخێکی گونجاو دەکەوێتە بەردەستی هاوڵاتیان، نەک تەنیا لە هەرێمی کوردستان، بەڵکو ئەوەی بیستم هەناردەی شوێنەکانی تریش دەکرێن. هیوادارم بەردەوام بن لە پێشکەوتن و لە سەرکەوتن. ئێمە دەمانەوێ کەرتی پیشەسازی وەکو هەموو کەرتەکانی تر زیاتر پەرەی پێ بدەین و بۆ ئەمە پێویستیمان بە ئەزمموونی بیانی هەیە، پێویستیمان بەوە هەیە ئەوان تەکنۆلۆژیای زیاتر پێشکەوتووی وڵاتەکانی خۆیان بێن هەرێمی کوردستان، هەم لەلایەک لە دەستپێک دەتوانن لە لێکدان و بەستنی ئامێرەکان. یارمەتی ئێمە بدەن و بەشێک لە کارەکانیان بگوازنەوە بە هەرێمی کوردستان، بەڵام لە ئایندەدا ئومێدمان وایە کە ئێمە بتوانین بە ئەو کەرەستەی خاوی سروشتی کە لە هەرێمی کوردستان هەیە ئێمە بتوانین زۆر لەو ئامێرانەی تەکنۆلۆژیای کە پێویستن هەر لە هەرێمی کوردستان بەرهەم بێنین و کارگە لە سەرەتاوە تا کۆتایی هەمووی بەرهەمی ناوخۆی هەرێمی کوردستان بێ. بە ئومێدی ئەو ڕۆژە ئێمە لە خزمەتیەوە دەبین و هیوادارین هەمووتان سەرکەوتوو بن و تەمەنای سەرکەوتنیش بۆ هەموو وەبەرهێنەران دەکەم، دڵنیاشتان دەکەم کە حکوومەتی هەرێمی کوردستان بەردەوام دەبێت لە پشتیوانیکردنی ئێوە، ئێوە هەر سەرکەوتوو بن، هەر تەندروست بن، کوردستانیشمان هەر ئاوەدان بێت. زۆر زۆر سوپاس.